یەعنی هیچ بەیاننامەکی وەزارەتی ناوخۆ دەری نەکردێ لۆ ئەوەی کە برێ کاکان گۆ لۆ خۆتان عەقدی خۆتان بکەن ئەوجە وەرن لۆ سبێنێ بەبێ هیچ ئاگەدارکردنەوەکی. سڵاوت لێبێ پێم بڵێ گیروگرفتی ئێوە چییە ئەو سیستەمە نوێی کە ئەمڕۆ هاتووەتە هاتوچۆی هەولێر کە پەیڕەو دەکرێت سیستەمەکە چییە و بۆچی کێشەی بۆ ئێوە دروست کردووە؟ بەخێر بێ سەرچاوم وەڵڵاهی ئەمە ئەوڕۆ سیارەم بە ناوی خۆم دەکرد ئی مەسەلەن لە بەغدای ڕاتیا یعنی چ معقولێکی تێدا نییە ئەتوو بێی لە بەغدای ڕا بێتە ئێرە برێ وەڵا سیستەم نییە یانە تا سەعات دوو دەبتەوە کابرا لە بەغدای ڕابێ چ معقولێکی تێدایە بێتن و بڕواتەوە دیسان بستەوە سبێنێ بێتەوە عەقدی دروست بکا یعنی ئەو سیستەمە معقول نییە ئەوهای لێ بێ. سیستەمەکە چی لاتۆ ئەوم بۆ باس کە. سیستەمەکە ڕاگیرایە کە ئەو سیستەمە ڕابگیرێ هەتا سەعات دوو نیو ئەوجە دەبتەوە کە دوو نیو بووە کابرا ئەوجە دەی بستە دەی بستە مەعرەجی شەوێ بمینێتەوە کە شەوێ ماوە دەبی سبێنێ بێتەوە دایرەی مروری ئەگەر ئەوها دایرەی مروری عارەب لۆ چ دێتن لۆ ئەوەی کە ڕۆژێک ئیشەکەی بکرێت و تەواو بستەوە ماری خۆی وە یعنی ئێستا کابرا بستەوە مارێ بستەوە بەغدای ناستۆ بەغدای دەی لە هەولێر بمینێتەوە یعنی ئەو بەسیە بەس ئەوەیە کە ڕێی خەرچی ئەوەکە یعنی زەحمەت بکە ئەوە زەحمەتیە بەڕاستی لۆ خەرچی. یعنی ئێستا سیستەمەکە بە جۆرێکە کە عەقدەکان ئەو گرێبەستانە کە دەکرێن دەبێ ئێوارە بکرێن و بەیانی بێ لە بێتەوە یعنی ئێستا هەیە نازانی عەرەبە لە بەغدای ڕادێ معقول نییە ئەتو برێ وەڵا سبێنێ وەرەوە تو نیوڕانێ بڕۆ مەعرەجی سبێنێ وەرە عەقدەکەی بکە ئەوجە وەرەوە یعنی هیچ معقولێکی تێدا نییە. باشە ئەوڕۆ خەڵکی زۆر تووشی ئەو گیروگرفتە بوون؟ ئەوڕۆ هەزار هەزار عارەبە ڕاوەستایە لێرە لەبەرئەوەی عەقدی نییە کە عەقدی نەبی دەی بچە مەعرەجان عەسرێ ئەوڕۆ عەسرێ ئێوڕە چەند شەمە پێنج شەمە ونیە بەبێ هیچ ئاگەدارکردنەوە شەویشیان کردیا یعنی هیچ بەیاننامەکی وەزارەتی ناوخۆ دەری نەکردێ لۆ ئەوەی کە برێ کاکان گۆ لۆ خۆتان عەقدی خۆتان بکەن ئەوجە وەرن لۆ سبێنێ بەبێ هیچ ئاگەدارکردنەوەکی ئەوڕۆ بە هەزارها خەرک تووشی ئەو مەوزوعەی بووە ئەگەر ئەوها بی کەس کەس یاری ناکڕی کەس یعنی هیچ شتێک نامینێ بە ناوی سیارە کڕین و فرۆشتنی کابرا لە بەغدای لۆ چ ڕادێت ئێرە لەبەرەوەی ئیشەکەی بە جوانی دەکرێت لە هەولێرێ هەتا ئێستا بێ کێشە بۆ نازم لەو جارە وای لێهاتیە. باشە گەر ئەو پیاوە لێرە بمێنێتەوە ئەو کابرایە کەم بۆن بازەکە لە بەسڕە یان لە بەغدا بمێنێتەوە کێشەی چییە بۆ ئێوە ئێوە کە دەتەوێت سیارێک بە ناوکەی خاوەنەکەی لە بەغدایە ئەو کێشەیە چیە کە بۆ ئێوە دروست دەبێت؟ کابرا نامینێتەوە کابرا لۆ سیارێ بلۆ پەنجە مۆرەش دێ پێویست ناکە 200 دلاریش سەرف کە شەوەک بمینێتەوە جا ئایا لۆ سبێنێش ئیشەکەی جێبەجێ دەکرێ کێ دەرێ جێبەجێ دەکرێ یعنی دەبی دوسێ شەوان بمینێتەوە کە دوسێ شەویش ماوە کابرا ئەوەی ناکە لۆ تو بێت پەنجە بەس لۆ پەنجە مۆرەکی بێ دوسێ شەوان بمینێتەوە یعنی ئەوە بەس چییە بەس ڕێ لە خەرگرتنە یعنی خەرگی سعاتکردنە ئەو خەرگی سعاتکردنی پێ دەرێن بەڕاستی هیچ معقولش تێدا نییە من خەرگی سعاتکەم خەرەک لۆ داهات ئەلێرە سیارەی دەکڕی و دەیفرۆشت لەبەر ئەوەی کە شتەکان بەڕاستی بە سەهلی دەکرا لە هەولێر بە سەهلی دەکرا لە دەوەک بە سەهلی دەکرا لە سلێمانی بە سای دەک ئێستا زەحمەت دروست بووە کابرا هە نایەوێ هە نایە پەنجەم لۆ پەنجە مۆرەکی ئۆندە ئۆندە ڕابەوەستی. ئەو سیستەمە نوێیەی ئەمڕۆ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر کاری پێدەکرێ، سیستەمەکە بە جۆرێکە کە پێویستە هاوڵاتیان کە دەیانەوێت ئۆتۆمبێلێک بەناو بکەن، واتە لە ناوی کەسێک بیگوازنەوە بۆ سەر ناوی کەسێک، پێویستە لە دوای نیوەڕۆ واتە دوای کاژمێر دوو سەردانی پێشانگاکانی ئۆتۆمبێل بکەن لەوێ گرێبەستێک ئەنجام بدەن دواتر بۆ بەیانییەکەی بێنەوە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر و مامەڵەکانیان بکەن کە ئەمەش بارگرانی بۆ ئەو هاوڵاتیانە دروست دەکات کە ئۆتۆمبێلەکانیان ژمارە هەولێرە و لە دەرەوەی شارن. بۆ قسەکردنی زیاتر دەربارەی ڕێکار و شێوازی سیستەمە نوێیەکە هەوڵماندا بچینە ناو بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر و قسە لەگەڵ لایەنی پەیوەندیداردا بکەین بۆ ئەوەی کە بزانین سیستەمە نوێیەکە چییە و چۆن کاری پێ دەکرێت بەڵام بە بیانووی جیاواز ئامادە نەبوون هیچ ڕوونکردنەوەیەک بدەن لەو بارەیەوە.